لە پاش ناوبڕەکەوە جارێک تر سڵاوتان لێبێت. بەردەوامین لەسەر بەرنامەکەمان کە ئەمڕۆ یەکی نیسانە. لە ژیانما هیچ درۆیەکم نەکردووە. یەکی نیسانە. لە بانمقان هاتۆتە خوارەوە وتوتی شتێکی ڕەش یایەتی بەلاما. درۆم گوێ لێ بوو وتیان عەدنان کەریم ئەمری خۆی کرد. یەکی نیسان بوو. تەلەفونێکیان بۆ کردم وتیان سویچی سارەیەک بەرێ کە چووم سویچەکەیان نامی کەچی سارەکەی لێ نییە. بەڵام لێرە پێیان وتین بەداخەوە یەکی نیسان بوو. بڕیاریان ناوە هەموو گەڕێک شانۆیەکی تیا بێ. یەکی نیسان. دەسەڵاتی سەرۆکایەتی هەرێم و حکوومەتیان تەسلیمی ئۆپزسیۆن کرد. یەکی نیسانە. میسیم بینی لە سواری تەکسی بوو. یەکی نیسانە. وەڵا لە گوێچکەی زەلامی ئمڕۆ 80 تەقەڵی لێیە. من لە سواری تەیارەیەکم ئەچم بۆ ئەمریکا. یەکی نیسانە. دووی نیوەڕۆ لە مەنتیقەی دەربەنیخان بەفرێکی زۆر باریوە. یەکی نیسانە. سەلاجەیەکم کڕیوە لەناو بەڕادەکەیا دوو مریشکی تیا بوو. یەکی نیسان بوو. یانی زۆری ترێ مەسەن لە هندستان هەر هەیە تاقچێگەی هۆلی پێڵن هەر لە ئەساسەوە ئەو ڕۆژەیان داناوە درۆیان کردووە و بۆ ئەو درۆیەش بۆ یەکێ لە نووسەرە بەریتانیەکان ئەیکا بە دووەوە ئەڵێ درۆ حاڵەتێکی سایکۆلۆجیە لای ئینسان بە زۆری ژن ئەیکا لەبەرەوەی لە وەزعێکی عاتفیایە کە عەقڵانی زۆر بیر ناکاتەوە، دووەم ئینسانە موستەزعەفەکان یان ئینسانە فەقیر و جاهیلەکان درۆ ئەکەن لەبەرەوەی هیچ شتێکی کەیان نییە بە حەقیقی لە واقیعا ناچار پەنا ئەبەنە بەر درۆ. ئیتر ئەم ڕۆژە لە ڕووسیا هەر هەیە کە قەیسەر قوببەیەکی کەنیسەیەکی سووتانەوە خەڵک وایان زانیوە شارەکە سووتاوە ڕایان کردووە جوندەکان وتویانە ڕامەکەن ئەمە هینە. یەکی نیسانە بۆ لەم یەکی نیسانا ڕائەکەن بەس قوبەیەک سوتاوە یانی ئەڵێن یەک ئاوا هاتووە بە درێژایی مێژوو. ئەمڕۆ یەکی نیسانە ئەتوانی تۆ خەبەرێک هەواڵێکمان پێ بڵێی کە ڕاستی نەبێت؟ ئەو برادەرەی ئێستا بورایەوە. ئەو برادەرەت ئێستا بورایەوە. ئەڵێ ئەو برادەرەم ئێستا بورایەوە. یەکی نیسان. تەواو یەکی نیسانە تر چی پێ ئەڵێی ئیعلانی دەوڵەتی کوردی کرا. یەکی نیسان بوو. مەعاشەکەم بوو بە 3 ملیۆن بەیانیش مەعاش ئەدرێ. داڵێ بەسەر سلێمانیا ڕۆی درێژەکەی 50 مەتر بوو خەڵکێکی زۆریش بینی بەلاشەوە زۆر سەیر بوو. ئێستا چووم بۆ ئاسمان. ئێستا چووم. بە چی چووی؟ ها بە تەیارە ڕۆشتم و هاتم. هەڵفڕی یان خۆت باڵە هەبوو چی؟ باڵم هەبوو. بەس کابرایەک لە تەیارە بوو مریشێکی برژاوی خواردبوو. وتومیان مریشەکە لە کوێ برژان وتی لەبەر ئەگزۆزی تەیارەکە. نیسانە نیسانە. وەڵا یەکی نیسان. جارێک سواری تەیارە بووم بەڵێ من لە کاتی لێخوڕینا باڵی شکا منیش باڵەکەم بە سمغ بەسەوە هەر لە ئاسمان بەستمەوە و چاکم کردەوە نیشتینەوە. بە لەزگە بەستەوە بێ. هەر بە لەزگە بەستمەوە. تەیارەکەش ڕۆشت. ها تەیارەکە هەر لە ڕۆیشت نابوو. بڵێن تۆ بە ئاسمانەوە بەستەوە چوویتە دەرەوەی تەیارەکە جوانە؟ ها هەر لە ئاسمانە لە تەیارەکە هاتمە دەرێ چووم باڵەکەم گر بە دەستێک و بە دەستێکی سمم لێ بەست. بانێکان خەبەرم بۆ وانێ هەرچی سەرکردە بوو لەم وڵاتە پاسکیل هاتوچۆیە کرد خەڵک زۆر دڵی خۆش بوو ژینگە پاک بوو درۆ کەم بوو بۆوانێ سەرکردەکان جوان وڵاتیانە بەڕێوە ینی لە ئەمریکا پێشکەوتووتر بووین. یەکی نیسانە. وەڵا ئەو خەوە خەوێکی جوانە ئیشەڵا ئەو خەوە ئەبێ بە واقیع هەرچەند ناش بێ. یەکی نیسانە. من ئەڵێم مانگێکی کە ئەم حەلە هەموو دام و دەزگایەک بە یاسا ئیشەکات ئەو خەوە ئەو درۆکەین بە یاسا ئیشەکە فەرق لە بەینی بەرپرس و هاوڵاتیەکی ئاسایی نابێ و بودجە شەفافە بێ. و خەڵکێک لەسەر گەندەڵی ومانە ئەیرێ بە دادگا و لێپێچینەوەی لەگەڵا ئەکرێ و ئیتر کەس ناوێرێ گەندەڵی ئەمانە بکا نەوت و ئەمانە حسابی دیارە بێ بۆ کوێ چێ بۆ کوێ ناچێ. خۆڕایە بۆ خەڵکیش ها؟ گیان؟ نەوت بە خۆڕایە بۆ خەڵک ها؟ ئەی ئەوەی کە ئەیەن بە خۆڕاییە ئەوی کە ئەچێتە بودجەوە و بەشێکیش ئەمە درۆکەیە بەشێکیش ئەیەن بە هاوڵاتی بەشێکی بەشێک لەو نەوتە وەکو بڵێی بە وشکی بە پارەی لەگەڵ بایەکە. و ڕێ هەڵبژاردنێکی نەزیهیش ئەکرێ بەبێ چاوسوورکردنەوە، بەبێ دەنگ کڕین، بەبێ هەڕەشە، بەبێ تەزویر. تێگەیشتی؟ یەعنی هەر حیزبەی هیچ تەزویر ناکا، وەزنی خۆی چەنە ئەوە ئەهێنێ، تەداولی دەسەڵات ئەبێ. مامە یەکی نیسانە بەڵێ. بۆچوونێکم هەیە ئەمڕۆ برادەرێکم هەر بە سوحبەتەوە قسەی کردبوو درێ نیسان وتبووی دایکم جەڵدە لێیاوە تەلەفۆنی کرد بۆ خزم و کەسوکاری خزم و کەسوکاریشی بەپەلە هەمووی هاتبوو ئەوە بوو یەکیان ئەمەنە سەریع هاتبوو ناوچاوی کێشاوی بە دەرگاکە یەکسەر ناوچاوی تەقام بەپەلە بردویانە بۆ خستخانە شتی وایش نەبوو ئەگەر ئەم تۆ درۆ ئەکەیت ئەبێ بزان ئەبێ شتێکی خۆش بێت نەک دڵتەزێن بێت خەڵکێکەی پێوە. بکەوێتە ئەزیەت و مەینەتۆ. وەڵایی من ئەمڕۆ سەعات دوو یەک نەخت خەوتم نیو سەعات لە جەڕەسی تەلەفون خەبەرم بۆ یەک درۆیان پێ کردم خەریک لەگەڵ برایەکم مابمن بە شەڕ وەڵای درۆکە نەختێ هینە شەخسیە بەڵام دوایی بیرم نەبوو یەکی نیسان چونکە لە خەو خەبەرم بۆ هینا خۆم حازر کردبوو لە دوێنێوە بە برادەران وتم بەختیاروانم وتوو ئاگاتان لێ بەیانی درۆ ئەکرێ بەس خۆم لە خەوا هەڵیانسام درۆکەیان کرد بە ناوی برایەکمەوە یەک درۆیان بۆ کردم یانی ئەگەر زوو نەیوتایە لەوانەیە تووشی ئەو کەرێتیە بمایە کە لە بەریتانیاش تووشی بوون. یەکی چوار یەکی نیسان بڵێین بە عام لە ناو کوردا مانگی نیسان لە سەراپای مانگەکە هەموو کەسێک ئەو شتە زۆر نازانێ بە گشتی ئەزانرێ بەڵام هەندێک کەس لە پڕ ئەنواع مشکلە و گیر و گرفت هەیە پێی پێ نابا بۆ نمونە من ئەمڕۆ لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک هەواڵێکم بینی هەواڵەکە زۆر سەرسامی کردم بیرم لەوە نەبوو کە ئەمە یەکی بەرەو مانگی نیسان ڕووی پێمان خستۆتە ناو یەکی نیسانەوە تووشی شۆک بووم هاوکارێکی خۆم بوو لە هەمان کاتا هەمان هاوکارێکی ترم هینێکی دابەزاند بوو comment ێک لە فەیسبوک بەڕاستی تووشی شۆک بووم ینی تووشی شۆک بووم تووشی شۆک بووم. وەڵام بەیانی ئاسام ئەبینم بەردەرگاکەمان قیرتاو کرابوو ئیتر سەیری کەم لاوم کرد و باوکم سارێکی شازی پێ بوو. ئیتر ڕۆشتم بۆ مەکتەب لە دەرسەکانما بینیم زۆر زۆر باش بوو. یەکەم دەرچوویت و تومە ستەمەڵی تو ها؟ زۆر زۆر زیرەک بووم ئیتر هەموویم زانی لە ئیمتیحانەکە. ئەو یەکی نیسا بەڵام ڕاست دەکات سیارەکەی باوکی فڕی من بینیم بڕواکەی فڕی. ئەمڕۆ؟ هەر ئەمڕۆ نەدام بینی سیارەکە باتمان هەڵی گرتبوو نێ بەشانی فڕاندی. باتمانیش هەڵی گرتبوو. باتمان هەڵی گرتبوو. یەکی نیسان بوو. بۆ خۆشم یانی خۆشترین خەبەر لەم ساڵە بیستوومە کە ئەمڕۆ حەزەکەم لە ڕێی ئێوە بیڵێم بە بۆنەوی کە سلێمانی بووە بە شاری ڕۆشنبیری و هونەر لە ئەنجومەنی وەزیران لە پەرلەمانی کوردستان لە بەڕێوەبەرایەتی شانۆی سلێمانی بڕیاریان ناوە هەموو گەڕەک شانۆیەکی تیا بێ هەموو گەڕەکێک سینەمایەکی بۆ بکەنەوە هەموو گەڕەکێک مەسبەحێکی تیا بۆ کچ و کوڕ بە ئارەزووی خۆیان مەلەی تیا بکەن. ئەوەی کە لەم بەرنامەیە گوێبیستی بووین ئەو هەواڵانە یاخود ئەو قسانەی کە کرا تەنها لەبەر خۆشی بەرنامەکە بوو، هیوادارم هەموومان لە درۆکردن دوورکەوینەوە بە تەنها ئەمە بۆ کات بەسەربردن یاخود بۆ خۆشی بەرنامەکە بوو. بەڵام با دوورکەینەوە لەو هەواڵانەی کە زۆر جار دڵی یەکتری ڕائەچڵەکێنین، هەواڵی مردنی کەسێکی نزیک بە کەسێک ئەڵێین یاخود خەبەرێکی ناخۆشتر لەوە بە کەسێکی تر ئەڵێین زۆر جار ئەبێتە هۆی ئەوەی کە ئەو کەسە دڵی بڕەنجێ یاخود خوا نەخواستە تووشی حاڵەتێکی دەروونی بێت. لێرە بەرەو دنیایەکی ڕاستەقینەتر بە خواتان ئەسپێرم کاتێکی شاد یەکتری ئەبینینەوە خواتان لەگەڵ.